شەراب تا کۆنتر بێتامی. ئای یەکەم ئەزموونی سینەمان بوو. ئەشەدوو دەوری کوڕە ئازاکە و بینی لێرەیە. ئەمە کەی بەرهەمتان هێنا ئەم فیلمە؟ ئەمە ساڵی 2019 وەڵا کاک دیلان. لەو کاتەوەتان گرتووە؟ بۆ؟ ئەڵێ شەراب تا کۆنتر بێتامی. نا وەڵا ئاستەنگمان زۆر بوو. کۆمەڵە مەشاکیل ڕوویا ئەوانەمان هەموو تێپەڕان و ئیتر خۆشبەختانە ئەمڕۆ بڵاومان کردەوە. بەس لێتە هاو. وەڵی یەکەم ئەزمموی سینەمان بوو بەس باش بووم ینی دەوری هەر هەموو دەورم کەم کەنەوە باین نەبم نەوەک نەتوانم بەس باش بووم ینی خۆم بە دڵ بوو سێ جار گریام لە فلیانی سەری فلیمی خۆگەی بگری بە قوتەوە. دڵە پڕ بخوا ڵاگرێش ئەی تو یەک شتم پێ بڵێ 6 7 ساڵ لەمەو پێش شکڵاکە زۆری فەرقە. گەورە بووم ئیتر بەس خێنە هەر شابازەوە نیە. ئاسایە تەمەن بڵم تەمەنە چەنە؟ من تەمەنم 37 ساڵ. 37 ساڵ یعنی ئەو کاتە 30 ساڵ بووی. بەڵێ. بەنیازی چی تری بێجگە لەمە؟ فیلم ئەڵێم گۆرانی ناڵێم. وەڵی ئەبێ reaction ی یان با بڵێم ڕای بینەرەکان وەرگین لەسەر فیلم کە من چۆن ئەم فیلمەم چۆنە بێت دواوە بڕیارە دەین بیکەین فیلمی سینەمایی دروست بکەینەوە یان نا. بەس من بەدڵم. هیوادارم هەمووتان بەس بۆیە یەک حەرەکە هەیە بوو کردایە تۆ چەقۆکە بوەشانە. نا نا شتی ئەخ نا من لێ دەوری هی نەبینم ها کوڕێکی ناسکی خۆشم ها گۆرانی بۆ فیلمی داهاتووم جاران یا. بەرهەمی گۆرانی چی ئامادەیە؟ بەنیازی چی بڵاو بکەیتەوە؟ لە ناو فیلمەکە سێ گۆرانی هەیە هەمیان بڵاوەکەین ویانکەین بە کلیپ و باڵێن هەر کلیپی ناو فیلمەکە و لە یوتیوب دایانێ. ئەم فیلمە لە سەرجەم شارەکانی کوردستان نمایش ئەکرێ؟ بە دڵنیایەوە بەڵێ. لە هەولێریش عەرزمانە بێت لە کەرکوک لە هەڵەبجە سینەما کراوەتەوە تازە لە هەموو شارەکان. دووبارە پیرۆزبایی لێ یەکەم چێژم لێبینی پیرۆزە دڵخۆشم.